بە مەبەستی شەرمەزارکردنی هێرشی سەر کەناڵە کوردیەکان لە باکووری کوردستان و تورکیا، گردبوونەوەیەک لە شاری کەرکوک بەڕێوەچوو. سەرلەبەیانی ئەمڕۆ لە باخچەی قەڵای شاری کەرکوک گردبوونەوەیەک بە ئامادەبوونی ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و نوێنەری پارت و لایەنە سیاسیەکان و ڕۆژنامەوانانی شارەکە بەڕێوەچوو. لە گردبوونەوەکەدا بەیاننامەی ڕۆژنامەوانانی کەرکوک لەلایەن ڕەوان تالیبەوە خوێندرایەوە. بە ناوی ڕۆژنامەنووسان و چالاکوانانی کۆمەڵگای مەدەنی و ڕۆشنبیران و هاوڵاتیانی شاری کەرکوکەوە ئیدانەی ئەو هێرشانە دەکەین کە کرانە سەر میدیایی کوردی لە باکووری وڵات. لە هەمان کاتدا ڕایدەگەینین هێرشکردن بۆ سەر ڕۆژنامەنووسان و دەستگیرکردنی ئەوەمان پێ دەڵێ کە لە هەر وڵاتێکدا هێرش بکرێتە سەر ڕۆژنامەنووسانی ئەو وڵاتە، ئەوە وڵاتە لوتکەی دیکتاتۆریدایە. ئازادی ڕادەربڕین و قسەکردن بە زمانی دایک مافی هەر تاکێکە لەسەر ڕووی ئەم زەمینە. بۆیە دووپاتی دەکەینەوە کە حکومەتی ئاکپارتی بەم جۆرە کارانە ناتوانێت گەلی کورد لە باکووری کوردستان بسڕێت. پاشان بەیاننامەی لقی کەرکوکی سەندیکای ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان لەلایەن ڕابەر ڕەشیدەوە خوێندرایەوە. ئێمە وەکو لقی کەرکوکی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان وێڕای شەرمەزارکردنی هەر هەنگاوێک بۆ کپکردنی دەنگە ئازادەکان چ لە ناوخۆی کوردستان بێت یان لە دەرەوەی، لە هەمان کاتیشدا ناڕەزایی خۆمان دژی ئەو هەنگاوەی دەسەڵاتدارانی تورکیا ڕادەگەیەنین و پێمان وایە ئەوپەڕی ڕێگری کردنە لە دەربڕینی ڕای ئازاد و هەوڵی بێدەنگکردنی نەتەوە ژێردەستەکانی ناو تورکیایە. لە کۆتایی گردبوونەوەکەدا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق محەمەد عوسمان وتارێکی پێشکەش کرد و وتی. و ئەمانەوێ بە هەموو لایەکی ڕابگەیەنین کە ئەوەی کە ئێستا لە تورکیا ئەگوزەرێ لە حکومەتە دیکتاتۆرەکاندا گوزەراوە و نەتیجەی هەموو دیکتاتۆرێکش بە تایبەتی ئەوانەی کە لە شەرق لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە نەتیجەکان وەکو سەدام حوسێنە بێ. بۆیە کە ئێمە لێرەوە ڕایدەگەیەنین پشت و پشتیوانی کوردانی باکوورین و پشت و پشتیوانی پرۆسەی دیموکراتین و پشت و پشتیوانی هەموو ئەو هێزە ئاشتیخواز و دیموکراتخوازانەین کە دەیانەوێت لە چوارچێوەی دیموکراسی و لە چوارچێوەی دەستوورێکی مەدەنیدا کار بکەن بۆ یەکخستنەوە و ڕێکخستنەوەی ناو ماڵی وڵاتان. بۆیە کە لێرەوە ڕایدەگەیەنین و بە هەموو لایەکشی ڕائەگەیەنین کە زەختی زیاتر بکەنە سەر حکومەتی ئاکپارتی تا دوورکەوێتە لەم جۆرە.